بردامین لە سەر پێشکەشکردنی هەوڵەکان گروپی لاوانی یەکێتی سەر بە مەڵبەندی ڕێخستنی کەرکووک یەکێتی نیشتیمانی کوردستان بەردەوامن لە هەڵمەتی دەرگا بە دەرگا بەمبەستی کارەستانی و هاوکاریکردنی هاوڵاتیان بۆ دۆزینی و ناوەکانیان لە تۆماری دەنگدەران و نەفاوەتانی مافیان لا بەشداری کردن لە پرۆسی دەنگدان لە هەڵبژاردنەکانی داهاتوودا ئەندامێکی گروپەکەش هاوکاریکردنی هاوڵاتیان لەو بارەدا باریکێکی نیشتیمانی دەداتە قەڵەم لە بەرامبەریشدا هاوڵاتیان خۆشحاڵی خۆیان بۆ هەڵمەتەکە دەردەبڕن و دەستخۆشیش لە گروپەکە دەکەن گروپی لاوانی یەکێتی سەر بە مەڵبەندی دوو ڕێخستنی کەرکووک بەردەوامە لە هەڵمەتی دەرگا بە دەرگا لە پێناوی کارئاسانی بۆ دۆزینەوەی ناوی هاوڵاتیان لە تۆماری دەنگدەران ئەندامێکی گروپەکەش ڕایدەگەیەنێت یەکێتی نیشتیمانی کوردستان وەک چۆن هەڵقوڵاوی ناو خەڵکی بووە ئەمەش بارشێکی خۆی دەزانێت کە خزمەتی هاوڵاتیان بکات ئێمە وەکو گروپی لاوانی یەکێتی هەڵمەتێکی خۆبەخشارەمان دەست پێکردووە کۆڵان بە کۆڵان و گەڕەک بە گەڕەکی شاری کەرکووک سەدانێ و ماڵە ناکەین کە زیاتر کارمەندن مەشغوڵن فرێ ئەوە ناکەون بچن ناوەکانی خۆیان دۆزنەوە ئێمە ناوەکانیان لە ڕێگای ئینتەرنێتەوە دۆزینەوە و کار ئاسانیان بۆکەین ئەم گروپەش گروپێکی خۆبەخشە چەند گەنجێکی لاوانە لاوان دەستیان پێکردووە هیواداری خەڵکیش گەڕەکان بەهانامانەوە بن و یارمەتیمان بکەن هاوڵاتیانش ئەم هەڵمەتەی دەرگا بە دەرگای گروپی لاوانی یەکێتیش بۆ دۆزینەوەی ناوی دەنگدەران بە دڵسۆزی بۆ کەرکووک وەسەر دەکەن و بۆ تەمایی خۆشحاڵیان ئاماژە بەوەش دەکەن دۆزینەوەی ناوەکانن لە ڕێگای تیمەکانی گروپەکەوە کارئاسانی باشی بۆیان کردووە بەڕاستی دەستخۆشی لە تیمی لاوانی کەرکووکەین لەبەرەوەی هاوکاری و خەڵکیان کردا بەڕاستی ئیشێ باشیان کردووە بۆ خەڵکەکە ناو خەڵکیان دۆزێتەوە بۆ دەنگدان ئاسانکاریان کردووە دەستیان خۆش بێ دەستخۆشیان لێکەین دەستخۆشی لە گروپی لاوانی یەکێتی دەکەم کەوا هەڵساڵن بەم کارە بۆ دۆزینەوەی ناوەکانمان لە لیستی دەنگدەران و بۆی مافی دەنگدانمان نەفەوتێ لەم هەڵبژاردنێ و هەموو کەسێک بگاتە حەقی خۆی و بەخێراتنی گروپی لاوانی یەکێتی یەکەین هەڵسانە بە ئەرک و ماندوویەکی خسیانەت سەرسانی خۆیان بۆ هاوڵاتیان و بۆ خەڵکیش پەنجەعەلی و کەرکووک هەمووی هەر هەمووی کە لە باتێەوە بگەڕێن بە مەدرەسەکانە بۆ ناوەکانیان ئەمان هەڵسانە بە ئەرکی سەرشانی خۆیان ماڵ و ماڵە گەڕێن لەبەردەم ماڵە تەئکیدیان بۆکەنەوە بزانێ کێشەی چیان هەیە ناوێن لەکوێ دەرچووە زۆر سپاسیان ئەەکەین دۆزینەوەی ناوی هاوڵاتیان و کارئاسانی بۆیان بە ئەرکێکی نیشتیمانی دەدرێت لە قەڵەم و پێویستە هاوڵاتیان بە زووترین کات سەردانی ناوەندەکانی دەنگدان بکەن و دڵنیابن لە بوونی ناوەکانیان تا لە ڕۆژی دەنگداندا لەو مافەیان بێبەش نەبن تای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک